لەبەر ڕۆشنایی وەڵامی ئەندامێکی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان دەمەوێت بپرسم یەکێتی نیشتیمانی کوردستان وەکو سەرۆکی هەرێمی کوردستان مامەڵە لەگەڵ مەسعود بارزانیدا دەکات. ئێمە هەمیشە ڕامان گەیاندووە کە ماوەی سەرۆکایەتی ویلایەتی سەرۆکی هەرێم لە 19 کۆتایی هاتووە. بەهۆی ئەمەشەوە ئەبێت ئێمە وشەی سەرۆکی و ماوە کۆتایی هاتوو بەکاربێنین بۆ ئەوە، و ئەمە دەستەواژەیەکی سیاسییە لە هەموو دنیادا بەکارهێنرێت. باشە، سوپاس دەکەم.